وەکە هەر ساڵ بە هەزاران وڵاتیان ئەلمان و ڕەوەندێن بیان لە باژارێ بەرلینێ لە ئەڵمانیایە جەژنە کارکەران ئاجیهانی پیرۆزکردن. یەکێ گولانێدا گەلەک پارتیەن سیاسی یەن ئەلمان ڕێخستنێن مافێن مرۆڤان، دەستگەه و کۆمەلەیەن چاندی و جیواکی یەن گەلەک ملەتان لە تاغا کرۆیسبێرگێ کۆم بوون. کۆمکار کۆوەکە ڕێخستنەکە کوردانە هەر ساڵ ژی بۆ پشتگیریا دۆزا کورد بەشدار دەبێت. نزیکی 30 ساله بهتره که برلین بشتار وان جوینا دبن وان بشنگه ها دبن وکی کومکار امجی هر سال ورا بشتار دبن و دخازم پیوندی خواه گل چینا کارکرین والات دنی و هاوارا پیشوروین دنی را دان استاندن بکن و آگاهداری بدن آنا پرسا کرد و کردستان چیه جبو یکی جی بو مجی جی اکی تایبتی دیگره اندامین کۆمکاری یەن کۆ جژنا ڤێ ساڵێ دە بەشدار بوون تاکەسکردن کۆ ڕاوەکردنا دۆزا کورد ژێ کەسێن ئەلمان و بیان رە ئەرکەکی سەرەکەیە. وەکی کۆمەلە وەکی کورد بەشدارن دا ئەمبێژن گۆ ئەمژی بەشەکن ژ ڤێ جڤاکی و ئەم دکارن تیشت نان پێشکێش بکن. ئەم لە ڤر چالاکی و ڕەشکارین خوێ ژ جڤاکی رە بەلاو دکن و پرسین دەرباری دۆزا کورد ژ ئەلمانان رە زەلال دکن. تێزانین کۆ ڕێژەیە کەسێن چەپەرە و لە باژارێ بەرلینێ گەلەکە و ژی بەر وێژی ئەڤ جەژن لە ڤی باژاری بڤێ مەزنبوونێ تێلدارخستن. گەلێ کوردی مینا هەموو گەلێن جیهانێ ئیرۆ جەژنە کارکەران لە ڤێ دەرێ پیرۆزکرد. تەڤی گۆڕۆژە جەژنەیە ژی گەلە کارکەران دیسا کارکرد. مەکسیم ئیسا ئۆریێنت نیوز بەرلین.